بناوی خدای گەورە و میهرەبان بینەرە عزیزەکانم سڵاوی خواتان نەبێت تەماشاکەرانی ماڵی بەختیار هەمیشە بەختەوەری و خۆشبەختی میوانی خێزان و خانەوادەکان بێت و لە ماڵەکانتانە بار نەکات ماڵی بەختیار دەیەوێت ئەم جارەش خاڵێکی تری خێزان و خانەوادەکان باس بکات کێشەیە کە هەموو ساڵێ ڕوودەدات و هەموو ساڵێک دێتە بەرچاومان و حکوومەت وەزارەت خێزان خانەوادە مام و خاڵەکانی پێوە سەرقاڵ دەبێت ڕەنگە پرسیار بکەن ئەم کێشەیە چی ئەزیزانم لەگەڵ میوانە بەڕێزەکانم کە ئەمڕۆ میوانی منن و میوانی ئەزیزی منن ئەم خوشک و برا بەڕێزان ئەمڕۆ دەمانەوێت باسی دەرچووانی پۆلی دوانزە بکەین هەموو ساڵێک بە نزیکەی سەد هەزار بۆ سەد و ئەوەندە هەزار قوتابی بەڕێز فێرخوازی ئەزیز دەچێتە قۆناغی دوانزەوە و زۆر جار دەچێتە قۆناغی بەکەلۆریەوە ئەم ئەزموونە کە ناو نراوە ئەزموونەکان ئەزموونێکە بەڕاستی ئەزموونێکی تازەیە ئایا ئامادەکاری کراوە بۆ ئەزموون ئایا قوتابی چۆن فۆرمەکەی پڕ بکاتەوە ئایا چۆن خۆی حازر کا بۆ زانکۆ پەیمانگاچکەوە بەڕێزانی کە ئەمڕۆ میوان من هەندێکیان هەیە پۆلی دوانزە هەندێکیان هەیە وا دوانزە خەریکە تەواو دەکا و دەچێتە زانکۆ پەیمانگا و هەندێکشان هەیە کە ئەو قۆناغی تێپەڕاندووە قۆناغی پۆلی دوانزە قۆناغێکی زۆر هەستیار و گرنگە لەبەر چەند شتێک یەک لە دوای پۆلی دوانزە میوانە ئەزیزەکان بینەری بەڕێز کچ و کوڕەکانمان لە نازی دای و باوە دەرەچێت ئیتر بەرەبەرە دەچێت بۆ شار و مەملەکەتێکی تر بەرەو اختیساس و پسپۆڕی دەچێت و دەچێتە شوێنێک دەچێتە بۆ کۆڵێت مەملەکەتێک کە ڕەنگە شوێنی خۆی نەبێ ڕەنگە مەملەکەتی خۆی نەبێ ڕەنگە هەندێک جار وڵاتی خۆشی نەبێت چونکە بۆ مەلوماتی جەنابتان قۆناغی دوای دوانزە لە کوردستانە خەریکە ئێستاکی وەکو وڵاتانی تری لێ دێت یعنی خزمی منە گەرمیانی ئەڵێ کچەکەم لە سەقسە خوێنێ خزمی منە ناسیاوە لە دکتۆر جان وڵا لە غازی عەنتابە خزمی من و توی بینەری بەڕێزدا لە دکتۆر جان وڵا لە هەمەدانە وڵاوی تریان لە تارانە وڵاوی تر ناردوومە بۆ ئازەربایجان کەواتە ئتر ئەمە باشە یان خراپە بێت بەرنمێکی تایبەتی لەسەر بکەین بەڵام من بکو خۆمکو بە دیوێکی باشی دەبینم کە شرت نییە ئیلا و بیللا تۆ واتە سەور بکەیت گەر بڕوانەمێک لە وڵات و مەملەکەتی خۆت نەبێتن دنیا قیامەتە و قیامەت هەرساوە تۆ ناتوانین دوای دوانزە بەدیلێکی ترت هەبێ شتێکی ترت هەبێ کەواتە بۆیە باز دەکەم کە شتەکان دەگۆڕێت مەملەکەتەکان دەگۆڕێت بیرکردنەوەکان دەگۆڕێت ئاراەکان دەگۆڕێت شێوازەکان دەگۆڕێت تەبیعەتەکان دەگۆڕێت بۆیە قۆناغی دوای دوانزە قۆناغێکی زۆر هەستیار و گرنگە دەبێت دایک و باوک زۆر نەکات و دەبێت حکوومەتیش بەرنامەو پرۆگرام بێت بۆیە من بەناوی ئێوەشەوە بەناوی کەناڵی دیمەنیشەوە بە خێراتنی میوانە بەڕێزەکانم دەکەم پێم خۆشە خۆتان بناسێن نگەر خراپ نییە بۆی بینەرەکانم بتان ناسن بەڕای من پێویستە لە ناو کۆمەلگای ئێمە هەبێ بۆ پێویستە هەنێ بەرنامەکاری جەنابەت چی ناوم بۆتانە 22 ساڵم خوێندکاری پۆلی دوانزەم پۆلی دوانزە ئامادەی بۆ پرۆسە ئێمە لاشکێشان خۆشکە بەڕێزەکەم نەزیرم لە شەشەم بڵێن تەواوم نەکردووە ساوت کردووە تەوام نەکردو هەر ئەخوێنم دەست خۆشفەرمە خوشکە بەڕێز نام سۆما خوازان قۆناغەکە تێپەڕانووە بەڵێ خوێندکاری کۆلێژی دەرمانسازی جوانە دەست خۆش ئەم خوشکە بەڕێزە دەستخۆشی بەرنامەکە یەکەم کاک دکتۆر نام شانازە دەرچی ئامادەی باش ئەم خانمە بەڕێزە لە فول قۆناغەکایە یاڵە نام تەرنێ پۆلی دوانزە پۆلی دوانزە زۆر باش ئەم کاکەیە شنگەر عومەر خوێندکاری قۆناغی سێمی کۆلێژی پەرستاری دەست خۆش بێت ئەگە دیقەتتان دابێت ئەزیزان میوانە بەڕێزەکان و بینەرە ئەزیزەکان میوانەکانم فرە چەشنن فرە ڕەگەزن فرە جیاوازن فرە وە کۆڵە ڕەگەزن جیاوازیان بیری کردنەوەیان وا تەنانەت ئەو شوێنش کە ئێستا تێیدان جیاوازە کەواتە لەمەوە دەچمە ناو بەرنامەکەم ئەگەر کچی یان کوڕی ئەگەر لە شاری یان لە لادەی ئەگەر کچ و کوڕی فەقیری یان هەژاری یان دەوڵەمەنی لە دوای پۆلی دوانزە ژیانێکی تر دەست پێ دەکات بلگیتس قسەیەکی جوانەکات کە پێم خۆشە بۆم میوانانەشم بڵم بلگیتس ئەڵێت نزیەکەی ناڵم بەس کورت و مختەسەری قسەکەی بلگیتس ئەڵێ ئەگە تۆ لە دایک و باوکێکی فەقیر لە دایک بووی لە دایک و باوکێکی نەخوێنەوار لە دایک و باوکێکی بێشەهادە لە دایک بووی ئیتس نۆت یۆر میستەیک هەڵەی تۆ نییە هەڵەی تۆ نییە من دایکم بڕوانامەی بەرزی نییە هەڵەی من نییە وا زەنبی من نییە و من نە لە دنیا لە لە قیامەت کەس ناتوانێت محاسەبەم کالەوەی بۆ دایکم بڕوانامەی بەرزی نییە یان بواوکم یان بۆ نەفڵان بەڵام بلگیتس قسەیەکی جوانەکات بەس ئەڵێ ئەگەر تۆ بمریت و تۆ ژیان بەڕێ بکەی بەبێ بڕوانامەیی یان بەبێ شەهادەیی
یان به بی زانیاری یا خود به بی روشنبیری ناوی هر چی نی اتس یور میستیک او حالی توه بو لمو دی مکسر خیالک دوای قوناقی پوری دوانزا بعلم کس جوانو دست پیب کم که چو تزن که دوای قوناقی دوانزا آیا دبی دایکو باوک بریارد بوده خالو من بریارد بوده آیا او حالا نیه دل خالو جن موتی برو او بشه زور خوشه خالو جن لکیو من لکیوت آیا دبی کم بریادن پیم خوشه او قصه تا بچکه تو فرم پر کردو تو چو دیتا او قوناقا بگمان هیا او درجه که هولی بویا او درجه که لخیالی خواه او که گولک دینا هیا پی اگا هیا بو نگد که شکل او کاتا درست به که او درجه نه نه که ام هولی بویا و لو کاتا تو کچوی تا او بشا فرم و حکمت بزور نارتی یان تار را دیکشتی که کم حزی خوتی تیابو من خوم حزم لبشی پزیشکی گشتی بو بلام درجه کم وانه بو بلام کل درمان سازی ورگیرم اتوین بله امش لو نزیکه یعنی هر بواری بواری پزیشکیه جوان لبرو سبر بوی که تو بله ایلا یعن خالو مامو پورو آوانه بلن او بشه باشه آوانیا تو لو کاتا گیشتی بتمنه که بزانی یکم حزی خود چیه دوم سیری کمال گاب که بزانی ام بشه تو بوی اچی چونه ایشی چونه دهدو چونه پیامی یکم دست خوش بود پیامی یکم عزیزانی خوب مستقبلی خود، جیانی خود، پاشا روزی خود، شد نیت بیدیت دز بختیار بلدو تو بختیار خود وکیل با فرم مکان با پرکارا. من فرم مکان با پرکام وا، بس فرم مکان که با پرکام وا، آو درجه تو اگر هفتات هی، یان نوتت هی، یان نو پنجت هی، بلانی کم رنگ شش حاوت شتیج، یان ده پانزده شد وریگری. لو ده پانزیا تو بریارم با بده کامیان لپیش آب نمیستم. ما خاله کی زور گرینگو میمه. یعنی باید مثلا تو نو پنجت هی، تو بیام ورد نگری، اسنان ورد نگری، صیدلی ورد نگری. بس آیا قیامت هرسه؟ يعني اتت تواو دواي والله دكتور جان بارك فورم بو جنجك بركد ولا شيء دكتور جان تازه من مويز بوم ايه لبرو تو بعام واسنا ولا قد هر شيء يقورم قريه وكو يك بو من نعم هله ما قورتنين هله شلون هندسه وقانون وجيولوجي واي تي وانجليزي اكيتك وركاك نكس انجليز قسيكي جواني هي عزيزا علي هر مروفيك لبرنامج ريجي جياني نكس يا بي قد فشل يعني نكس يعني شيء من حزكم امك تشبينه بوم نبو نكست خوته تا تمردن بروم بس انگلی بی خولین ما تمردن بروم اخو افل کشم او کله کوردستان دلید ولا من اوم بونه بوتر بحياتي شو ناكم جنا نكست كاتو خالك يزور جرينغو مهمة من بتما طبي عام بما نو تو حوت من مين نو تو نوم نه ناو سط من نه ناو كاتو نكست اي دواي اوا ايل سنوري طبي كان اشتي غير مغريت حزكاني خوم يعني تو مثلا حزك كله طبي كان كاتو دست خوش بيت هول داوا لو فيلدا لو بواری خودا حذو خلیاکانی خود بده وزیت او که زور گرنگو میاد دست خوش بده لب خوش که برزه پرسیم که بابا خوی بسیاری که زور گرنگو میم آیا حذ مراف خوی با خوی درستی که یعنی زور جر حذ با استشاره درست بیت چون که برزه استش دبیر ما شو جیولوژی پرکرد ولی که اکتول مرحله دو زنی ما جیولوژی چی با چیز روشی با جیولوژی این نبی بپرسی که حتی استشاره و را پرسی و بسیار کردن چند گرنگو میم لامه کاک دکتر ابد هچ کس له هر بواری کا ابد رأی دور بریشی ورگریت چونکه بو هی لو کاتا تو نتوانی یکسر رأی خو به انجا حزی کس کیش حزی لشی بو یعنی شبه شیکا بس شرط نی او کس ک او بشی جنبو اتر یعنی به عمل بیت نتوانید یعنی هیچ شتیک کبکا بلای منو خندن زور زور رنگا ک اجلن است شهاده هیچ دوره کینی و امانه بلای منو زور زور گرنگا چونکه هر کسی بو خو او شهاده هه یعنی اتوانی له هر بواری کابت او شهاده هه بو یان زیاتر بخونه بو او کسبا شو دوری شی هه پیامی کی جوانی گان بینرن عزیزان پیام کی چی بو دلت اگر تو به حزی بچی تا قسمیک اختصاصیک اگر ما حدیش بیت اگر دبلومیش بیت مادام حزی خوتا مادام خولیای خوتا مادام ویستی خوته چانسی سرکوتنه زور زور زیاتره لچاو اوی کالجی کی برزیش بروی بلام حزی خولیای خود نبه نمونم لایه طلبه هیا خوی حزی لطبیه کانه طبی عاموری نگرتو بلام بقصی منو فلانو فی ساری نکرد بقصی خالی نکرد نشو محده کی طبی هر هیچ نبه محده طبیه کان اختصاصه که لخوی و نزیگ بو و تی جا خو من طبوری نگرتم مجبور بو چو هندسه حزی لهندسه نیه
دەسو پلی قەڵەمی نییە، دەسو پلی وێنەکێشانی نییە، چۆتە هەندەسەی بوون و نە بیناکاریەوە، قورسە ئیزعاجە لەسەر دیوارێکی بوون و نە شەش بلۆکی سەری گێژە خواڵە دامگرن خەریکە ئەکەومە خوارەوە، و حەزی لەین نییە، نەستەلەیە بەزم و ڕزمە تااقەتی سەر مەشروع و بەزم و ڕزمی نەکەواتەمە فەشەرێنە. بۆیە دو ساڵە سێ ساڵە منەی بینم تەخەڕووجی هەندەسەیە دیینارێکی پێ پێیان نەکردو، یەک دیناری ڕاوە دیناری پێ نەکردو. بەزەگەرم گەنج. بخو قسەکەی جەنابت ئیسی شارێکی بکردای، هەواڵێکی بپرسیە، پرسیارێکی لە چواردەور بکردا، بیوتە تۆ لەم بوارەیە تا ڕادەیەک بەڵام بەشی توبی هێشتا ماوە، تو حەزت لە میعماریە بەڵام هێشتا هەندی هەندەسەی تر ماوە، تو حەزت لە قانون بوو بەسێشتا بەشێکی ترەیە، تو حەزت لە علم نفس بوو بەزێشتا بەشێکی ترێک کەواتە بۆ خۆی ئیسی شارە گرنگ و مویە. بۆیە وەڵامی پرسیارەکەی جەنابت دەست خۆش بێت، ئەویش ئەوەیە کە حەز بە چی دروستە بێکەم لێرا دەمەوێت بۆ خۆی بۆ بینەر و بۆ جەنابتان ڕوون بکەمەوە. یان زۆر جا پرسیار لە من دەکرد دکتۆر حەز بە چی دروستە بێت؟ لەبە هاتووە تومە کچە جوانەکەم حەز لە چی وڵام حەزم لە هیچ نییە. نەو چواریشیە دەورە قوڕی دنیا بکە بەسەر خۆ تا قوڕی لایە لە شار زور بەسرت چی لەمەل دەکەی؟ حەزی نییە نازە یاخن نەو چواریش کەم نییە. بۆ معلوماتی جەنابتان و بینەران ڕەنگە هەموو ئێوەش بزانن ئەوەی نەوەت بۆ نەبەر و ژور بێنە ڕەنگە سەد شوێن لە کوردستانە وەریگرێ بە مەحەد و بەزانکەوە ڕەنگە سەدان شوێن وەریگرێ کەم نییە. تۆ معقولە لە سەد شوێن حەزت نەبێ؟ ئێ من چی بکەم نازانم. ئەلەمەوەڵە وەڵا بکەیف خۆت لاخێڵە بەکەیف خۆت دایە وەرە حەزەکەی لەگەڵ دکتۆرا بڕیاردە دایەش بەخۆی و بە کراسێکی کوردیەوە هات تەرتیبات کەوایە بۆ ئەڵێ بینە کەوایەکی کوردی مەس توکاتی نییە وەکو دایکم کەوەکو ننکم کەواکی کوردی دەنە دایە چوزانە ئەمە بڕیارت بۆ بدا. بۆیە ئەمە پرسیارە جەوهرێکی حەز بە چی دروستە بێ؟ بە سەردان، بە هەواڵ پرسین، بە خوێندنەوە، بە پێشتر کۆرسێکت بینی بێ. ئەم کچە جوانەم، ئەم خوشکە بەڕێزم، ئەگەر پێشتر چەند کۆرسێکی ڕاگەاندنی کردبێت حەزی بۆ ڕاگەاندن بۆ دروستە بێت. من خەڵکی لە کوردستانە 93 هێناوە دەڵێ دکتۆر پێ بێژگر ڕاگەاندن هیچ شوێنی ترم بۆ پڕ نەکەرەوە. من نان لە ڕاگەاندن نەخۆم. خەڵکەی لە کوردستانە ئیسش دەبیرمە 90.5%ێکی هێناوە ئەلە دکتۆر ئەوەی بە خوێی چێشتیش ئەگاتە کۆمپیوتەر. چکۆ من لە بواری کۆمپیوتەرە ئەزانم ئەتوانم ئەسپی خۆم تاوتە مەمە گرنگە کەواتەمە حەزێکی خۆی دویستۆتە. یەکێکی ترڵە دکتۆر شتێک بۆ نموە پەیوەندی بە حیواناتەوە بێ، ئیتر یان بەیتەری یان کشتتوکاڵ. چکۆ من لەو بوارێ ئەتوانم ئیشی خۆم بکەم. ئایا حوزی ماسیە؟ ئایا کێڵگەیەکی پەلەوەریە؟ ئایا تەرتیباتێکە؟ ئایا مویم لەو بوارێ کە تۆش خاڵێکی زۆر گرنگ و مویمە کە بێسیشارە دێمە سەر جەنابەت پۆلی دوانزەی فرێشی کابراوتەنی هەڵاوت دی هەڵەسەیە حازر و مەزبوط و چاکی. ئەوەی کە لە کوردستانی خۆمانە زۆر ڕوودا ئەویش چاولێکەریە. ئایا هەست ناکەیت چاولێکەری قوڕی کردو بەزەر سۆس بەسەر زۆرمانە؟ کەو پێم خۆشە کۆمنتێک لەسەر ئەوە بدەیت. بەڕاستی دکتۆر جان، ئەو چاولێکەریە کە لە ناو کۆمەڵگەی ئێمە بۆ نموناڵە پورزاگەم تۆبی عامە، ئەبێ منیش تۆبی عامم بۆ نونە فلانکە زەندازیارە، ئەبێ منی ژەندازیار بووم. جارە بریانی بە تایبەتی پەروەردەی دایک و باوگەکان لەگەر ڕێزمەیانی چاو لە ماڵی پوورەگەیەکە، چاو لە ماڵی خوشکیەکە، مناڵەکەی ئەو وە ئەبێ مناڵەکەی من برادرت کەلاریان پڕکردێتەوە. ماقولە تۆش لە بەرەی محەممەد و ئەحمەدی لێ تۆش کەلار پڕکەیتەوە؟ ناکرێت، من حەزێکی جامەیە ماعلم با من بۆی ڕوونکەمەوە. مە بە دۆکی من لەلامە بەشێکی تر هەیە، بەشێکی تر هەیە زۆر گرنگ و مویمە لەواچێ لە شارە زۆر لەواچێ بەشێکی تر زۆر گرنگە بێ لە چەمچەماڵ کە چێڵە دکتۆر من لەگەڵ محەممەد و ئەحمەد ئاچم بۆ کەلار حەزەکەم لەوان دوور نەبمۆنی نەبە. ئەوە بۆ خۆی ئایا ئەمە بۆکار ئەمە وەڵامێکی تەندروستە کە بڕات بە دوای ئەوانە تەندروست نیە بۆ نونە مایکەکە نزیک. حەزی من فەرقی هەیە لەگەڵ لیشی ئیشترا لەگە برادەرما لەگە برا خودی براگەما کە لێ گۆشتە خوێنین حەزی مە فەرقی هەیە بۆ نونە من لە بواری مێژووە باشم براگەم بیرکارەکەی باشترە. بۆنە من ئیمتیحانی بیرکاری لەواچێ زۆربەی ئیمتیحانەکانم نیوانی و دەرچوبێتم. وایە بەڵام بواری مێژووەکە ئیسا ئەگەر پرسیارێکی ناپلیۆن فەڕەنسایکۆن لە براکەم بکەیت نازانێت دەست خۆش بێت. تەمان ویستم چی بڵێن بەڕێزان بینەری ئەزیز، دوای پۆلی دوانزە ئیتر خۆت و مەسیری خۆتی دەست خۆش بێ. دوای پۆلی دوانزە خۆت و مەسیری خۆتە. ئەو بڕوانامێ تا ناو قەبرەکە لەگەڵ تاڕوە. ئەو بڕوانامەی کە لە دوای پۆلی دوانزە و بەشەی کە تەواویەکەی نەکار خۆت مناڵەکانش دەڵێن نەمە کیە؟ من مناڵی دکتۆر بەختیارە. ئەڵێ نەمە کیە؟ مە کچەزای دکتۆر بەختیار، یعنی ئەڕوا بۆ پشت هاو پشت ئەڕوا. ماقول چییە؟ یعنی ئەمە ئەو پەڕی لەگەر ڕێزمان نائەقڵانیە لەبەرەوەی من ئامۆزایەکەم ئەڵێ من ئەچم بۆ نمونە مەسە شەقڵاوە پڕەکەمەوە. منیش بڕۆم شەقڵاوە پڕکەمەوە بۆ ئەوەی دوو ساڵ لەگەڵ ئەم برادەرەمان لە داخلی لە شەقڵاوە بم، ئیتر منش بچم ئەوە پڕکەمەوە. بەڵام دوای دو ساڵ نەک دو ساڵ هەد ساڵی یەکەم ئەو کچەی خزمم پورزام یان ئەو کوڕی پورزام ژنێنێ یان شووەکە یانە چێ بۆ خارج ئیتر
بچه قنیک بچه میله معقوله من چند سال پنجا سال تر بعدی او بدم لبروی او دو سال که وقتی ما حالی کی زور گوری ولی کردستان زور بینیم که اکتور لگل او پرزایم او بشه من با پرکارو که مهر یعنی بشه زور بیه طاقت بید که اکتور جان لگل او ما اچم بو او بشه عرم بو چی ولی او آموزایک میلی مرحله سی و تم آموزایکی تو سی منگتر بجه یله لپولی چواره پولی چواره هموی عملی و هموی بحث و هموی بزمراز ما دو منگ سی منگتره که وقتی پرزایکی تو آموزایی تو دو منگتر اوی جاله های دوایله با ای تو او که وقتا با دو مانگ با سه مانگ تو چونه بیا بچی تا کالج یک چون بزنکو یک پیمانگه یک که با نمونه مثلا اما جی خزم یک تیتی ده ای دوهای چهار سالی تر ای دوهای چل سالی تر چون که تو لوات چیه هوکاری که گرنگی سرچاوی دارایی و راودینار و معیشت تو اصلا من زوج آرام لوات چیه دنیا و قیامتی تو ربطیه بیا با کالج و پیمانگه که تو ای ناسی لم کالج و کسی که ناسی فیری نویجه دکه بلام لم کالج و پیمانگه که یک یک دناسید بکول دور تخت ول دین ول جین لام کولی جوی چه گناهی قلب لیکی لگلا کی شود که یان جن دینی لام کولی جو ول واتش کز ناسی حمی علی دکتر حمی شروع شو سقط بس برازم بس اگر بچو عتاق کولی جیت رنگا بور نکسی کتی بناسی بوی خاله کی زور گرین گومی دست خوش به بو ولع مکت ایش جوی که پولی دوانزه بریار بدست خوته والله و بالله و تالله من بم لجاتی توی عزیز بتنها برو بو قلازه یعنی بتنها برو بو چمچمال علی همو رانی کس یعنی لچمچمال نوینه نسیو برو بتنها ها علی همو سلمانی کس لزاخو نوینه نسیو لن برو چکا تو دوای ام چوار ساله ام بروانامی که لزاخو بدست یه ناوه یعنی لعاکریه بدست یه ناوه یعنی لشقلاو بدست یه ناوه یعنی لکلار لچمچمال بدست یه ناوه دوای چل سال پنجا سالی تر ام بروانامی بدستی توی و بکاری نبوی وش خالی که زور گرنگ و مویمه دیه مثل ام خوشک برازم که پیم خوش قصیه گرسرم که ایوش اوی که دوای زنکو پیمانگا جیانی داخلی دست پیدا که چی قصیه که تیب و جیانی داخلی رنگ حس که زور فرس جواب داده ایتا بس پیم خوش او مایکا بگره دوای جیانی داخلی نستله نما دوای زنکو پیمانگا کچی اگه با من چی که اکتور هر شیونی داخلی تیبی با من نارو مالا با الان لجیان ما تماتی سروک رایشم نکردو کرد ما گالتا ایسا لوات چیم برنامه و بین بینه و تم پرچت برن ای دوای شد کرد چی اکیت که اتا جیانی داخلی دوای جیانی بابلین دوان پولی دوان زاد است پیدا کرد تو از نکه جیانی داخلی بخوی عسکری کی زور گرینگا تدریب کی زور گرینگ و مهم بود گنجا کار من سوشی برنامه کلی کم پیام تو راسته که ل جیانی داخلی اوه مسئولیت او کو مالونیه لی مسئولیت دکه تو سر به همش دکم پش با خود ببستی و کو مالونیه دیگه تو وانیار متید بنا راستی تو برو با دام ببیته بس لی همش دکم مسئولیت لسر خود به همش دکم تیاب زیف کی کسی تر ناسی تا بعدی جواز ناسه به خوب بگون جنید جنی داخلی هر رزالت یعنی به خوی فیربونی شه فیربونه فیر مسئولیت اشتکت عزیزان دست خوش بیت جنی داخلی من وکو بختیار که رنگ ام پرسی ام ولامشم رنگ هنی دایکو باوک زور بدلن هنی گنج بدونم من وکو بختیار اگر بدستی من بوایا تمنام دکت همو طلبه کی زنکو پیمانگا اگر جامعه که یعنی پیمانگا که نزیکی مالش یعنی چند مانگ یک جانی زنکوی بکرده من با معلوماتی جناب تان رنگ او برزانی که لپشتی کامیرو من بناسن من لسودان چند سال مالم لسودان بولوی خوندوم لسودان اجباری بو که خیزانم خوی لوی طلبه بو اجباری بو همو هاوین یک هیچ کسی نبو طلبه زنکو بید ایلا دبو کرسی کی داخلی ببینه یعنی مثلا خزانه من هندسه اتصالاتی تاو کردو دو مانگ سه مانگ نخوا نستلی دایو باو ام دو مانگ وازی لمنی شناو مرد نخواد منالم هیا چی میه ام دو مانگ سه مانگ خزانه من دکرده نو منشعه کوا نو کوستر یکوا دیانور بو چو بو کسلا کسلا چوه و کوایی لچمچمالو بی بی بو رانی و قلازه او دو مانگ سه مانگ دیانور بو لادیک دیانبر بو مکتبیک دیانبر بو وی دبو خوان چش دروست کن دبو رزالتی ببینن دبو نهامتی ببینن دبو بی طاقتی ببینن خزانم ایو دکتور هفته که بدلی خو من نن ما نخورد و دبی ببینید خزانم دیوید هفته که دکتور اوی که رون ما نخورد و اوکه هی سربانه دبی ببینی خزانم تلفن کرد ایو دکتور جالوی هین هه فول هه او بو خوشی گرم فول چی یعنی پاقله نو لگل هنی سمونات یکل ای دکتور خریک گرم درتو بس فول هه دبی بی خوی نستلکی من نما لای من نستلبو ابي همو دقیق و تشدیبو بزم و رزمو جا جا مریشکی بو سور کیتو بزم و رزم خیزانم دلی دکتور استا دزانم او چند مانگا مدرسه بو کچ لە نەستەلی دەرەکا کوڕ لە نەستەلی دەرەکا بۆیەم قسەی من چییە بۆ جەنابت ئەویش ئەوەیە کە هەر کوڕۆکشیەکە سەیرمانەکات مەترسە لە داخلی چونکە داخلی بە خەڵکت دەناسێنێ یعنی تۆ دەچیتە کۆلێژی شەریعە بەس خەڵکی شەریعە ناسی بەس داخلی
طبت پی ناسینه، هندسات پی ناسینه، قانونت پی ناسینه، کلاریت پی ناسینه، نوشکرت پی ناسینه، نوشنکرت پی ناسینه، اسلامیت پی ناسینه، آلمانیت پی ناسینه، ترکمانت پی ناسینه، کردت پی ناسینه، مسیحیت پی ناسینه، مسلمانت پی ناسینه، کاکیت پی ناسینه، یزیدی پی من نعمته. وایل دی بختیار لم کو دوستانه کس نه بینات دو کسی مسیحی برادر ما دو کسی یزیدی برادر ما دو کسی کاکی زور چاکو باش برادر ما دو کسی مسلمان برادر ما دو کس برادر ما لجان سریان به فرض خوای نه کردو بلام طبیعت یان خوشو باشو چاکا دو کسی دیندار زور توند اناسن اما بخوی جان کی زور خوشو گرنگ و مهمه و مل دوایل لداعتو من بو مروری زمان بوم درکو تو احتمال به خلقی ترو ایش دسک والله من جاری و هيا مثلا لز من جاری و ایش دسک و تو لری کسی طبی و نه لری کسی کی ترو کلا داخری نه يعني أبو خوي خالك يقولون بوي من بيشنيارة كان بو غنجا جوانا كان تكايا كوليجو بيمان غايق لي دور مكورة لوريجياني داخلي مترسا مترسا من دليم يعني واني كزانكو بيمان غا من طاوكو دو بواني كبشتي كاميرش برواتان بيت عزيزاني خوم بشي كي يادگاري خوشي زانكو بيمان غا جياني داخلي او يكبر دو تسر يعني برادر يقول دكتور همو جياني داخلي بلايك همو جياني زانكو بلايك او چن روزه بلای کله داخلي بینی متابو خوشی جرمو اسلام بینی برنامه کوم بینی او تی فقیر بین نو تکان بو دینار لګرفان مانه نه بوتی روزه سیر مکه هیڅ ماننیه بو خوشی جرمو بینران رنګ هنه گنجکان حسب کند اجیانی واسب او تی سیر مکه هیڅ نی او تی خیر هه خیر تو زه وکوینه او ګوره او تی هیڅ ماده او تی خیر مانی نه پارچا پارچا مکر وک کولګه هنه او تماته مان تیکت بس ور کډ مان بس لیک کولګه اخر خیال چوه به کولګه او تی نانی وشک مانه بو تی مان وشو دسکه بغه او تی برادرک مان نه زاو تی آوا یک به قران ما کوله گنیه و تمنه ما کوله گی که سوریه تازه هات و چکه تامی خیر یاد شیدین بو والله هسته گوتی تا چن هفته کش پی ما نوت گوتی من خفر بو میچم بدسته و نه بو چیپ کم پارس لگی فر ما فتروکا و اختش حکمت وانه بو بس نه وتکان کم که گرانی بو و تی کردم بشلی کوله گو برو بیخ بخیرات این جا برو لوی کایوت روجی واب و بس قاچ من لینا بجياني داخلي نستلن رنگ او تا نبي نبي برادران بكيلو قاچ فروش ران دو كيلو قاچ اكري هني بهاراتي زور تيكري تي بس قاچ يعني ملقوته وبرانو بانك نبو بس اما بس قاچ وبلا با اوتوماته وبپياز وترتيبات بو جياني داخلي است بوت يادگاري ولا است بي موي او يعني برادوش يا خوالي تيگنا دا جياني خوشو خانو اخر مودي بلا او جياني داخلي بو خوي نعمت يك است بو يادگاري گرتو به خوشي وترتيبات گرنگ كوات جياني داخلي گرنگ مودي مم كش جو پولی دوانزه درجه نه نه دور به خوای گوی شیطان کر به شلا و نه به درجه نه نه آیا درجه نه نه بلګی له سرویته تو جیان تحتیم بو یان اکری له کولانی کی تر ول لختی کی تر و بین او تر تایم درجه نه نه چی بکین اگر بو نه درجه نه نه تو کو تلبی کی دوانزه چی کیت دانشینو لسانه حلت او پولی دوانزه صح حکمت چن کومل بدیل بو بو تلبه کان بکین کومل بدیل چیه خالي كم؟ دتوانيت تحسين معدلك وايه؟ خالي دوم دتوانيت بشيتا بيمانغا وايبو بشتا زانكو وايه؟ خالي سيم كوليج يجيان بيمانغا يك بدو زيتو نزيكي او خطي خوت خالي شوارم بروي لختي كي تروري بامن ليرو ناوي شي دهنم ناوي شي دهنم ان شاء الله لا وكول وصفي داكن زميناك برايك برادرك ما نبو لبولي دوانزا درجه طبي عامينه هنا او برابر رزاي سخلكي ستمانيه نبي كاغ اسويا شو ما حد طبي برام شو لختي كي ترى هذا شو ما حد طبي او عائل بو دوائل بكالوروسي بارستاري ورجيرا لا بارستاري او عائل بو دوائي بمعيدي ورجيرا تيما يا كم بو دوم سيبو دوائي بمعيدي لماستر ورجيرا ماستري طاقت خدا شاهده او اسو حم سعيده خلق استمانی لري روز خوشوستیم بو هه هفته پیشو مناقشه تیزی دکتورا کی کرد و است وکومن ما مصای زانکوی پوری تکنیک استمانی و وکومن دکتورا هيا و دال پیش ناوی تی ولا ختی کی تر وهاتو راست کاک اسو زیرک بو بلان پولی 12 درجه نه نه راست کاک اسو یم شایتی بو دین وک یم زیرک بو بگر لهندک ما زیرک تر بو بلان چو سی چوار کولانی تری کرد سی چوار ختی تری کرد بوی دشید لبواری هندسیا لشیب لبواری قانونا لبواری هر چی کاشته کی تربیت دست خوش بید دیما سر امبرا عزیزه و خوش وستم کا گرنگو مهمه اویش اویکا پرسیاری لجناب دکمه بس نا برای گور دگم دوای نا برکه دی مولاد اویش اویکا
دوای قناقی دوانزا دوای قناقی دوانزا معانه دست پیدا کرد، به طاقتی دست پیدا کرد، رگزی کشو کور دست پیدا کرد، تکلاوی دست پیدا کرد، قلیبلی دست پیدا کرد، چاوبش قلی دست پیدا کرد، کپلان کپلان دست پیدا کرد. چی برنامه یک من هبی بود پای دوای پولی دوانزا دوای نابرکت دگر مولادن عزیزانی خوم نابرک ور دگرین و دگرین و لامن دوای نابرکت باسیشتی که زور خوشکین مرونو للامن بن فرم عزیزان دوای پولی دوانزا قناغی که زور هستیارو گرنگ دست پیدا کرد شکر جوانکان حاشایلی نکن و من پشتگیری تانکم قیمه اندروژینن استروژین تان فوله پروژیسترون تان فوله اندروژین خریک گیچکه اتقینه تمنت گشتو تا 18-19 سال دلت با برانبر جوله کردواری علیت علی برخو مرخ جاران برخو مرخ خد نبینو ایسا برخو مرخ ترتیبات بینی پیشتر لگر رکی خود تا دوسی چرو چاو تا بینی ایسا بوتوکس و فیلر خوش به اهمو ترتیباتو باز مزرز ما بینی آیا شغلی لی هل مالین؟ آیا لکوری دایکو باوک در چین؟ آیا دسکین با کپلان کپلاندن؟ آیا او حزو خلیایی که هم بود چون اچون بازان که واده کم و ترتیبات تاو همی پیش گیو بخین بدری جایی دو سه سالی زان که تاو شغلی لی هل مالین دایک باوق عائله عشره دین هموش تک شما بخوی براسی گرنگه من لتلت لمن ما مصای زان کوم برزن من لزان کوی پولی تکنیک من لزان کوی استمانی من لزان کوی گشپی دانم نه پیمانگای تکنیکی بختیاری وانه دلمو یعنی طلبکانم د بینم دوای مان سیر کم همو غمی خو جوان کردن همو غمی راکشان رغزی برانبر یا حتی کما قاتن او ترغانم کاک پلمکن برا پلمکن نشتا زوری ما تو به تما بی بدو مان یکم تا شول دی الماری تا برادر کان بل کنابا ون شوی کی یک دو کپلی هه فریاک و بش نما وانی یک جاری بوه بوه پرسیارکم بوم برا عزیزم بوم میوان عزیزم او بوکا دوای قوناقی دوانزه کتمن گشتو تا 18-19 سال ایا کچوکر دبی برنامه که به برگزی برانبر ایا به همان عقلتی جارانه ولا رگزی برانبر یعنی مجبوری چکا من که من لجیان من لواچه حلکه حلکه کو پیکنین کو قصه خوش کو لگروپ یکا لگل کچه کانه بیتم چکا من لچان چمار خوندو مو لاده خوندو مو دوائی لاماده استیمانی مو قد کچه لگل ما نیخوندو هل قد لحفته یکا ما سیرم که دوک کنیش لبرانبر ما لگروپ اکا لگل ما لگرده ایا تبیه تبیه خون بگون جانو ام بخوی گرون گموی ما برنامه پروگرام من چی سرتا هر کس یک اروات جامعه پیش اولوانی جیانی کی معقدی بل ناخزانه که ازورت یکلی خلقی نکردوایم که اروات جامعه کومل گوران کاری زور بینه برکوتنی بل لگر رگزی برانبر پیویسا هاوسنگی شتکان را بگری کاری نه که هل سرتا و درک وی لناو طلبکان بو یار چوار سالا که بم شویه بروات لسریه که وی دواتر ام قصیب کوم زور کومنت کی جواری ده پلمکه من همیشه آلم پلمکه. علی دکتر بهره می آلم پلمکه. علی دکتر حذف کم هاوره بگیرم آلم پلمکه. من شش من سالی یک کمی زن کنم زنی و کیه بو من آشیت. کیه پارتی بو من آشیت. من یکی گرمیانی لعائله و خانواده یکی بون مونه مثلا رنگ باگراون دینی یک سری پله نکم اشی کس یک بکم به هاوری خوم دوه شش مانگ زور زرم لیده که تو پیام یکم زور گرنگه پله مکه یواش یواش نرم نرم خوی برادری باش و چاک و مضبوطت بود درسته بید بله دواتر سرتا که روی دیار آشنای بشکی خود نی حتی فتری که رو دوستی مانگیش من خوم کچو مکولیجی پرستاری پیمانگاش مخیندو ملی اوائل بون برسکتا همتو با جامعه حتی دوستی مانگیش نازانی چیه گذاره در سکانی خوش هنه ناوکانی هر نازانی حتی ناوی امان شهر زابی برکوتن لگر رگزی برانبر قناخ با قناخ دواتر لوانه تو طلبه که زیرک بی رگزی برانبر بین پرسیاره لیب کن بس با کومنت بدم تمن پولی یکی همو قناغ کن برای زمان طبیع عام طاو کردو لا نو تو شش ورگیرم همو سالی که یکمی همو قناغ کن تو شیشو کبی بتابتی ما بش بحساب درجه معنی هنا ولا درجه باشکانی کل سامی کچوینا طب سالی یکم پیاو راز برامت چند درزی کودم بس پیام دارم دکتوری که تمالا چند درزی کودم خریب وایله به بس کردی کامپیوتر نجام بو لبروی لگل باردوخی گور کیمیاکی جاران نیه فیزیکی جاران نیه زمانه که اگوره طبیعت که اگوره لپریکا کیویزه خوی بس بو اول همه جناتم زور گرون گولا مهمه کاوی شوی لسال یکم بریار مده یعنی من سالانه میوانه بر زکانو بینره بر زکان سالانه دیان و صدانی وامه دکتر جان به تمام دای بزنم بو والله هست که من بو هندسه ناشم کاکا پلمکا دکتر جان دای بزنم من لطبی عام زنم هست که طب و من ناشی کاکا به سال یکم بریار مده سال یکم سن خوشی ناخوانی سال یکم حنیت شانه اخوانی تو خانه اخوانی تو عینا و کو کیمیا که بس به انگلیسی اخوانی فیزیک اخوانی تو اچیت تشریح و ازعاج و خست خانه نبی رو بو به سال یکم بریار مده یعنی ما پیامی امه بو پول دوانزا اچیت هر بشه که اگر
ئاسایە اگر هەندەستە ئەگەر مەحەد ئەگەر زانکۆیە پەلەمەکە ئەشێت لەگەڵ تەبیعەتی تۆیان نەگونجیەکەم بەڵام دوای بە مروری زەمە دەچێت ناو بابەتەکە و گرنگە دواتر ئەو مامۆسایانی کەی ناسی دکتۆر یا مامۆسای یا موعیدە هەر یەکە و تەبیعەتێکیە پێویستە بزانی خۆ چۆن لەگەڵ ئەوانە ڕایەنی پاشان لەگەڵ ڕەگەزی بەرامبەرە تا بتوانی خوێندنەکە بە سەرکەوتووی تەواوکەی و دەرەجەیەکی بەرزیش بێنی لەبەروی تۆ چوار ساڵ بخوێنی تو فێری هیچ نەبی ناکرێت بخێتە خەتای ئەم ئەوەی خۆشە چوار ساڵ خوێندووتە هیچ فێر نەبی نابێ هەفتەی یەکەمە قۆس خۆت گۆڕیوە کچێک خۆیەکە بە ژوورە ئەڵێت ئەتوانی ببین بە فرێند سەرێکی بۆ لە قێنە و نازومەکرێکە کات ئەتوانی بکنی ببن بە بۆی فرێند و گێر فرێندێک و بەزم و ڕزم ئایا شوڵی لێ هەڵماڵی تو برادران بە جێبێڵی یان وەڵامی تۆ چییە لەوانەیەەوە تاقیکردنەوەیەک بێ بۆ تۆ لەوانەیە و کەسە حەزی بە شخصیاتی تۆ نەبێ بێوێ لە کەداریکە لەوانە شەمە بستی ئەوە نەبێ بەڵام لە هەموو بارودۆخێکە ئەبێت تۆ بە شێوەیە تەعاملکەی نە شخصیەتی تۆ بڕوشێنە لە شخصیەتی کەسی بەرامبەر بیت هەموو شتێ بە ئاسایی وەرگری بۆی تا کۆتایی نە هیچ لەسەر تۆ بکەوێ نەخوێندنەکە شێوەیە با من قسەی خۆشتان بۆ بگێڕم ئەزیزان تەجروبە من زیاد لە نزیکی 9 ساڵت وا بۆ 9 10 ساڵت چێ مامۆسای زانکۆم ساڵی وایە 560 تەلەبەم هەیە بە هەموو قۆناغەکانەوە ساڵی یەکەم تەلەبە وەک نەدوو بدی هەر کچێک دوو جار قسەی لەگەڵا کاڵێ ئەرێ وڵات دڵی پێمەوەیە هەر کوڕێک دوو جار داوای کچێک داوای مەرزەمەی لێکاڵ ئەرێ وڵات دڵی بۆ مەجووڵێت یعنی هیچ نەبووە کاگە کابرا بەساڵێ ئەرێ و مەرزەمەم بەرێ کوڕەکە دێ بۆ لامەرە دوکتۆ جان ئەو کچە وا بزانم دڵی بۆ مەگونجێت نامەی بۆ بنێرم وتم باوانە شێوێ نامی چی بۆ نێری بۆچی ئەلەوە ناکچەکە دو سێ جار داوای مەرزەمەی لێ کردم ئێ وتمەوە ئیستیقلالی کردووی دامەوە زانێت وە فەقیری داماوی حەپەتە پۆلەی مەرز کەس مەرزەمەی نەداوە پێت هەر بووە بۆ یەوە خاڵێکی گرنگ و مهمە ئەوە گرنگە کەواتە خاڵی یەکەم تۆ لە دەبێ بەهێزبی دەبێ بە بی من نەمو تۆ ڕقت لە ڕگەزی بەرامبەر بێ من نەمو تۆ بێ بەرنامەت نەبێ بۆ ژنێنان من نەمو تۆ بەرنامەت نەبێ بۆ شوکردن بەڵام ناشکرێت لە مانگی یەکەما بنووسەی بە کچێکی بۆ نە بە کچێکەوە یان بە کوڕێکەوە دوایی لە خوێندنت بکات لە ژیانت بکات لە هاوڕێت بکات لە کوڕەکانت بکات لە کچەکانت بکات بڵێ کافران دەبا بڕوا سەر ژنانی خۆ لەگەڵ کچەکانە نەبێ لەگەڵ ئێمە دانانیشێ بڵێ فلان دەبا بڕوا نێرە حیتەیەکە هەر لەگەڵ کوڕەکانە دانیشێ قەت لەگەڵ کچەکانە هەڵسوکەوت ناکە کەواتەمە پەیامی یەکەم پەیامی دووەم کە زۆر گرنگ و مویمە ئەویش ئەوەیە کە زانکۆ پەیمانگا پێویستی بە ڕۆشنبیریە وشەی زانکۆ ئێوە بینوتانە وشەی زانکۆ یانی کۆی زانستەکان لەوێ ئەخلاق لەوێ ڕەوشت لەوێ ئەتەکێت لەوێ خەڵک لەوێ حزبەکانە ناسی لەوێ ڕێکخراوەکانە ناسی لەوێ ئایدیاکانە ناسی لەوێ دینەکانە ناسی لەوێ تەبیعەتەکانە ناسی من لە زانکۆ لەگەڵمان لەو لاوە هیچێکمان لەگەڵای سۆسیال دیموکرات یەکێکی ترمان لەگەڵای ئای بۆ نمونە مەسەلەن لەوە چی کۆمونیست بێت لەو لاوەیەکی ترمان لەوە چی ئیسلامیە لەوە چی یەکێکی ترمان لەوە چی بێت فکرێکی سەلەفیە بێت لەوە یەکێکی ترمان لەوە بێت بۆ نەوعێکی تر یەکێکی ترمان لەگەڵا بوو مەسەلەن حزبی دیموکرات بوو لەبیرمە یەکێکی ترمان قەچێکە هەر یەکەی بۆ فکرە و بیر و بۆ چوتە منیش ڕێبازی خۆم بیرکردنەوەی خۆم ئوستوبی خۆم شێوازی خۆم ئەگەر بە دڵمە و ڕازیم و تەرتیبات مەزبووتە لەوە شەچە بیشی گۆڕم کەواتەوە خاڵی دووەم کە زۆر گرنگ و مهمە کۆی زانستەکانە وەرە کۆی کەرەوە سێیەم قسەیەکی زۆر جوانی کرد زانکۆ شوێنی گۆڕینی پێرسۆناڵەتیە من هەنێ تەبیعەتم هەیە لە دایکمەوە بۆ ماتوە لە باوکمەوە هەنێ تەبیعەتم هەیە لە تاڵبانیەوە بۆ ماتوە هەنێ تەبیعەتم هەیە لە گەرمیانەوە بۆ ماتوە باشە یان خراپە قسەی من لەسەر ئەوە نییە بەڵام شوێنی زانکۆ شوێنی ئەوەی هێواشیواش خۆم بدەم لە سمپارە ئێمە گەرمێنەڵێن سمپارە نازانم سمپارە زانیانی چی ئەوەی کە تۆزێک ئاوا نییە شوێنێک زیادەی هەیە خۆت ڕێککەیتەوە ئەزانی من تەبیعەتم ئیزعاجە مەسەلەم کچا ئەڵێ قسەم حەقە بۆ یەڕقە ئێ دایکەکەم ئەمە بە کەڵکی ژیان نایە ئەم برادراڵێ دکتۆر من تۆزێک هینم من ئیسرافم ئەوە بە کەڵک نایە ئەم کچاڵێ دکتۆر من خۆش باوەڕم ئەمە بە کەڵک نایە ئەم کوڕی ترە لە کاکتۆ من تۆزێ زوو هەڵە خەڵەتێم بە کەڵک نایە کەواتە لە ژیانی زانکۆ شوێنی ئەوەیە پێرسۆناڵەتی خۆت بگۆڕی یعنی بۆ معلوماتی جەنابتان ئەگەر ئێمە خوێندنەوەمان نەبێ پێرسۆناڵەتی زۆر زۆرە منی مامۆسایەکی زانکۆ هەستەکەی زۆر دەست بە خۆمایانم و تەرتیبات ئەڵێ دکتۆر بەردەوام ئەڵێ ئەچی بۆ خوازبێنی ئەسفادە لەم سیفەتەم کە مامۆسایەکی تر قورسە قورسە بەرامبەر بە ئافرەت زۆر لاواز نییە ئەو سیفەتەی لێوەرگرە ئافرەتێکی تر هەیە زۆر جربەزەیە لەگەڵ کوڕازانە چۆن تەعاملکا لەگەڵ کشتان تەعاملکا تۆکو ئافرەت ئەو سیفەتە لەو مامۆسا وەرگرە مامۆسایەکی تر تانێ زۆر لێزانە لە وتنەوەی و قسەکردن و تەبیعات ئیسفادەی لێوەرگرە مامۆسایەکی تر تانێ زۆر مەحبوب و خۆشەویستە چونکە نوکتەی هەیە قسەی هەیە تەرتیباتی هەیە مەزبووتە قەچێک ئیسفادە لەو بکە مامۆسایەکی تر تان هەیە زۆر دیندارە خوشکم قەچێکە سوود لە دینداریەکەی وەرگرە مامۆسایەکی تر تان هەیە قولوف لە دین نازانێ بەس بەڕاستی خوێنەری کتێبە بەڕاستی خوێنەری کتێبە کتێبێک ڕۆمانێک پشتێک هەبێت نەیزانێت نییە
علیش شیخوف وای ود تولستوی وای ود فران وای ود قیچه کلم روانگی وی سفادی لیب که کابره بو خوی بیدینه بودی بیدینه که بو خوی بس در روانگی کتیبه و رومانه و ترتیباته ما مسایه کتر تانه زور دست رنگینه که واتوش خاله کتر که زور گرنگ و مویمه که لکردستانی خو مانه یعنی من سال دیو اروه تلبیگ نایل جاروهای لکولیجگ تلبیگ نایل بله که تو ادو کتیبه بری من طبیعتی خو میپیه بگورم يعني من هيك لبارانية يعني براسي تو هيك لبارانية معقولة بدري جاي صالق تو استشارة بو منا كي بكتبه كبزاني من كتبي برنامج كتب ناسيمي كبزاني من بوان منا كتب خانة كم نوشي بقد نيو جوريك ببيت كم من رنگ بوان منا زور بدك من كتبه كبه درشي تو يعني نم خوين بيتو يعني نم كتبه برنامج يعني كم تعزو نسخي كم بو بدياري بو نات بكواتا تو بلغي لسروي كتو بدوايا ناقره و بخوي خالكي گرنگو بويا چون بو زنكو پيمانگا دايكم بكوتاي برنامج كم تكايا جو مدى بشاركة برو شاركت بقرة برو مملكتت بقرة برو داخليكت بقرة برو كوليجك بقرة تناند من لقل أوشام لكردستاني خمان أما خريكة دروس تبيع شرط نية حتى مردن وازد زانكويك بيني تلبيك تلفونم بوكا لك أكتور صالك لزانكم لقناغي يكم هستكم صد لصد صد وهشتا درجة لقل منا جاوز علم بقرة على صالة للتمان علم قيتشيكا على مسرف يزور علم قيتشيكا ليريا ديكم بكوتا برناما است بدیلی حکومتیش پیدا بود ایش بریتیل اهلی کان من لیریا رکلام بو اهلی کان نکم بلام تو دچی بو زنکوی که حکومی لدوسی شهر دو تری خود مصرفی زور دکی مصرفی کی داخلی دکی هاتو چو زور دکید و حزیشد لینیه بلام کالج یعنی پیمانگایی چی اهلی نزدیکی مالی خوتن حزی خوتا خلیای خوتا کریپاسی تی نکوید داخلی تی نکوید هاتو چوی تی نکوید و نزدیک ل ایشکی دایکو باوق تو ول ده هاتو هلی کار دست کوید من وکو باختیار فتوا داری من بو تو ولم برو برو چونکه اگر لیرو بچی بو شاری کتر لواش سالانه دو سی میلیون صرف کی او زنکو اهلی پیمانگا اهلی لواش سالانه میلیون یا دو میلیون تی صرف کی ریکلام نیه بو اهلی و حکوم بو حکومی و پال پشتی هیچ دیگ نیه بلام اما تجربه جان وای پی اوتوما لهمو جهان شوایه من ام اختصاصا بدل نیه یعنی مثلا زوج جارو حالته درست ولا کاکتو من حزم لو بشیه لحکومیه نیه لام برو برو لاهلیه کای بی دوزرو برو لولاتی کترا برو لمملکتی کترا اگر بود کرا اما پاری دوی بله آیا پی وی سی بویا بلام عزیزانی خون بینری برس محدی که حز دیا پیوستی سالانه به میلیون و نیوی که آیفونی که کری و به دورقا کچی آماده نیه بچه با محدی که اهلی که به 3 میلیون دینار به دو ساله که رنگ نجاتی به ایو بریار بدن اما بیا پلانی و بیا برنامه نیه بویا عزیزانی خون پولی دوانزه پولی که زور هستیار و حسیاسه دبید دایکو باوک ایشی لسر بکات کتاب یکی بیخوان و بناوی او خالانه خوزگا پیش زنکو بمزانیه کتابی که زور نایب من کدوم بچن برنامه که تلویزیونی تنن لناو یوتیوب کش مهیه که او خالانه خوزگا پیش زنکو بمزانیه بیخوان و استفاده لیب کن و زیادر خودتان روشن بیر کن زمانی خودتان بقوت کن ببی زمان من رو با زنکو پیمانگا تو زمان نزانی کردیکت بانونه به الیر ورگری انگلیزی نزانی عربی نزانی فارسی نزانی ترکی نزانی هیچ سرچاوه که دست نکوه و نه توانی لزنکو پیمانگا اوائل بی بای زنکو پیمانگا نک سرطای همو جیانه نک وطای همو جیانه دکری لیو ویزگی لویزگی کنه لبیر تانه چه ویزگی لویزگی کنه اکریت ام ویزگی زور باش بکاری بینی زور چاک بکاری بینی خود زور پرچکی ولی ده هاتوه و من چندین طلبم بینی و هر لری او کولیج و پیمانگایی که ایشی تیده دکت هلی کاری و خوی دست کوتوه و دیان نمونه وام للا من لخست خانی اهلی کان بودن هندی که دوام کم طلبم للا هد ل طلباتی زن کو پیمان گاوا هلی کی کاری بخوی دوزی و تو و لی و کردیوتی به نقطه کی انطلاق بود دهاتی خوی سپاس بو هم ملاک سپاس بو آمده بونی ام عزیزانم سپاس بو بینر بر زکانم کانالی دیمن و ام برنامه بر دوام دبیت ول دهات و شا پروگرامی برنامه تایبت من به بود جناب تن تا برنامه کیتر بخواتن دست پیرم خواتن نگالم.